نەبوونی ئامانج لە سێ بواردە نەخشەکە ئامانجی نییە. سیفەتی جیاوازی لە ڕاست و چەپ، سیفەتی بێسنوور، سیفەتی لەرەلەر. نمونە سێ لە کتاب پرسیارێکی وزاری لە 2012 هاتەوە. ئەلێ ڕوونی بکەرەوە کە لیمتی ئێکس بۆ سفر بەهای ڕووت ئێکس لەسەر ئێکس بوونی نییە، کەواتە ئامانجی نییە. خۆی پەیمانەڵێ ئامانجی نییە. بزانین کام سیفەت لەمانەیە. سەرەتا نەخشەکە ئەکەینە پەلەدار بەهای ڕووتی تێدایە، ئەکەینە پەلەدار، ئەڵێن ئێف ئێکس یەکسانە بە بەهای ڕووت جارێ بە موجەبی ئەیبینی ئێکس لەسەر ئێکس لە کاتێکدا ئەگەر ئێکس لە کاتێکدا ئەگەر ئێکس گەورەتر بێت لە سفر، دووەم جا بە سالبی ئەیبینی سالب ئێکس لەسەر ئێکس لە کاتێکدا ئەگەر ئێکس بچووکتر بێت لە سفر. ئەمان چی لێ دێت؟ ئێکس لەسەر ئێکسە کاتە یەک، لە کاتێکدا ئەگەر ئێکس گەورەتر بێت لە سفر، ئەمە کەیانە بێتە سالب یەک لە کاتێکدا ئەگەر ئێکس بچووکتر بێت لە سفر. ئێستا ئەگە گەرەک ما بێت وێن ڕسمەکەی پێشین ئەمەیانە ئەڵێن ئەمەیانە بڵێن ئێف ئێکس یەکسانە بە یەک، ئەمە کەی تریانشە بڵێن ئێف ئێکس یەکسانە بە سالب یەک. لەیداکە ئامانج نێزیکە بێتەوە لە چەند؟ لە یەک. ئەلەیداکە ئامانج نێزیکە بێتەوە لە سالب یەک. دیارە کە ئامانجی لای ڕاست یەکسان نیە بە ئامانجی لای چەپ. ئەگەر بێن بە شێوەیەکی تر بینووسینی بڵین ئامانجی لای ڕاست ئەڵێن چی؟ لیمت ئێکس لە کاتێکدا نێزیکە بێتەوە بۆ سفر ئامانجی لای ڕاست بەو شێوە ئەکاتە چەپ دائیمەن ئامانجی لای ڕاست ئەو ئێکسە ئابین کە گەورەترە، ئەو ئێکسە ئابین کە نیشانی گەورەکەی لەگەڵ هاتانێ. ئەکاتە چەپ دائیمەن ئەکاتە یەک. ئامانجی لای چەپ لە کاتێکدا ئێکس نزیک بێت لە سفر لای چەپەوە بۆ یەک ئەکاتە چەند؟ بچکەکە ئەبێن کاتە سالب یەک. کەواتە ئەتوانین بڵێن چی؟ لیمتی لە کاتێکدا ئێکس نزیک بێتەوە لە سفر بۆ بەهای ڕووت ئێکس لەسەر ئێکس بوونی نییە. بۆ چونکە چونکە لای ڕاست یەکسان نییە بە لای چەپ. کەواتە سیفەتی جیاوازی لای ڕاست و چەپ بەم شێوە تانی. سیفەتی لەرەلەر ئەڵێ نەخشەکە لەرەلەر دەکات لە نێوان دوو ژمارەی جیاوازدا. لە چی کاتێکدا؟ ئەگەر نەخشە بازنەکانمان هەبن، واتە ساین یەک لەسەر ئێکس و کۆساین یەک لەسەر ئێکس و گۆشەکانیان پێناسە نەکراو بێت. لە خاڵی چاودێری پێنجەمدا لاپەڕە پەنجا لە کتابەکە پرسیارێکی وزاریە، ئەڵێ لە بوونی کۆساین یەک لەسەر ئێکس لە کاتێکدا ئێکس نێزیک بێتەوە لە سفر بکۆڵەرەوە. تێبینی کە نەخشەکان دائیمەن ئەگەر بەم جۆرە بی ساین یەک لەسەر ئێکس یاخود کۆساین یەک لەسەر ئێکس بی لەرەلەر دەکات لە نێوان دوو ژمارەیە سالب یەک و یەکە لەرەلەر دەکات. بۆیە ئێژین چی؟ ئەم نەخشەیە لە کاتێکدا ئێکس یەکسانە بە سفر ئامانج بوونی نییە بۆ لەبەر ئەوەی نەخشەکە لەرەلەر دەکات لە نێوان یەک و سالب یەکدا لە نێوان یەک و سالب یەک. وانەی سێم هەژمارکردنی ئامانجەکان چەند ڕێگایەکمان هەیە. ڕێگای یەکەمی بە دانانی بەهای ئێکس ڕاستەوخۆ وەڵامەکە ژمارەیەک دەرەچێت و
نجات مان ئەوێت. ئێستاش با بچینە سەر پرسیارە وەزاریەکان کە لە 2011 و تاکو 2019 هاتەتەوە بۆ بشێ و بە ڕێگای یەکەم بە ئێکس دانیت و ژمارێک بۆ دەرەچێت. ئێستاش بێنە سەر ئەم پرسیارە، پرسیارێکی وەزاریە لە 2016 و 2017 هاتەتەوە، ئەڵێت لیمت ئێکس نێزیک بێتەوە بۆ پای بۆ سا سێ ئی توان ساین ئێکس دۆزەرەوە. ئێکسەکەمان نێزیک بێتەوە لە چی؟ لە پای. لە جیاتی ئەوەیانە سێ ئی ساین پای تێبینی کەن ساین پای ساین پای کاتە سفر بۆی ئەڵین چی یەکسانە بە سێ کەڕەت ئی ساین پایت مانە کاتە سفر و هەر ژمارەیەکش ئەی توان سفر ئەکاتە یەک، هەر ژمارەیەک توانی سفر بێت ئەکاتە یەک. بۆیە لەمە چی مێنێت سێ کەڕەت یەک ئەکاتە سێ. ئەم پرسیارەشە هەمان شتە، کاتێکدا ئێکس نێزیک بێتەوە لە سفر لە جیاتی پایەکە سفرش دابنات هەر یەک شتێکە وەڵامەکەی هەر سێ دەرەچێت. لە ڕاهێنانی سی دوو پرسیاری یەکەم، پرسیارێکی وەزاریە لە 2017 هاتەتەوە، پرسیاری زۆر زۆر ئاسانە، ئەتوانی هەر بە چاونقان حلیکەیت. نانە یەک دقە بەخوا چاونقین حل نایە، دەبێت جواندانشی وی حلیکەیت. چۆن حلیکەین؟ ئەڵێ لمت نزیکە بێتەوە بۆ یەک لە کاتێکدا ئەمەی داوە پێوان سێ ئێکس توان سێ لێدەرکردن دوو ئێکس توان دوو کۆی چوار. یەکەم هەنگاو لمتەکە ئەکەینە ناو کەوانەکەەوە، لمت دابەشەوێتە سەر کۆ و لێدەرکردنە. ئەڵێین لمت ئێکس نێزیک ئەبێتەوە بۆ یەک بۆ یەکەم دانەکە سێ ئێکس توان سێ کەوانەکە داخین. دوایە چی دێت؟ لێدەرکردن. لمت ئێکس نێزیک ئەبێتەوە بۆ یەک بۆ دوو ئێکس توان دوو کۆی لمت ئێکس نێزیک ئەبێتەوە بۆ یەک بۆ چوار. ئەمەیانە لمتەکەمان تەوزیعکە دەسەر گشتیە. دواتر دێین لە جادی گشت ئێکس یەک چی دانین؟ یەک دانین، واتە یەکسانە سێ، ئەو سێکە تانیە ئێکس توان یەک. یعنی چی؟ یەک ئێکس توان سێ، ئەگەڵین سێ ئێکس توان سێ، یەک توان سێ لێدەرکردن. دووکە دانین لە جادی ئێکسەکە چی دانین؟ یەک دانین توان دوو کۆی. لێرە ئێکس مان نییە، هەر چوارەکە خۆی دائەنینەوە. ئەکاتە چەند؟ ئەمە توان سێ هەرە کاتە یەک، ئەمەش هەرە کاتە یەک. سێ لێدەرکردن دوو کۆی چوار ئەکاتە پێنج. پرسیاری سێیەم لە 2018 هاتەتەوە، یەکەم هەنگاو چی یەکەین؟ چۆن لە عێراقەوت معلمتەکە دابەشەوێتە سەر کۆ و لێدەرکردنە؟ لە کاتی دابەشکردنشا لمتەکە تەوزیعوێتە سەر سەرە و ژێرە. ئەڵێین لمت لە کاتێکدا ئەگەر ئێکس نێزیک بێتەوە بۆ سێ بۆ ڕێگەکە وەکو خۆی ئێکس کۆی یەک لەسەر لێمێت ئێکس نێزیک بێتەوە بۆ سێ بۆ ئێکس لێدەرکردن ئێکس کۆی چوار. من بزانم لە پرسیارەکە ئەم لێدەکرد کۆی سالبە، لێدەرکردنە کۆ نیە. باوەکو پرسیارەکە بینیشی وەکو ئێستا چی یەکەین؟ یەکسانە بە لە جادی گشت ئێکس یەک چەند دانین؟ سێ. لێرە چیما بۆ دەرەچێت؟ سێ کۆی یەک، سێ کۆی یەک لەسەر
لە جااتتی ئەکسەکە سێ دانین سێ کۆی سێ لێ دەرکردن وتمان لێ دەرکردن چوار کەوانەکە داخین ئەکاتە سێ کۆی یەک چوارەکە لێداکەشە سێ لێ دەرکردن چوار کاتە سالب یەک کاتە ڕێگی چوار چەنە دووە لەسەر سالب یەک گژمارێک ژێری یەکە ئەتوانین بەو شێوە بنووسین یەک ڕاست سالب دوو کەواتە کاتە سالب دوو